هەموو زانیاریەکان لەسەر لاپەڕە و کاغەزەکان نووسراونەتەوە، بۆیە پرۆژەی بایۆمەتریمان جێبەجێ کرد و هەموو فەرمانبەرێک، هەموو خانەنشینێک کە مووچە وەردەگرن تۆمار کران. دەستمان کرد بە کارکردن بە جێبەجێکردنی کۆمەڵێک بەرنامەی تر بەتایبەتی لە دیجیتاڵیکردنی بەشێکی زۆر لە کارەکان و هەروەها لە بواری ئەنجامدانی مامەڵەکان دەکات دەچێت کاتێکی زۆری دەخایەت بۆیە هەموو وەزارەتێک لەبەرەوەی کە پارەمان نییە وەزارەتەکان حەزەکەن پڕۆژەیان هەبێت پڕۆژە جێبەجێ بکەین بۆ نمونە وەزیرەکان داهات وەردەگرن یاخود پارە هەوڵدەدەن پارەیان دەستکەوێت بۆی کە بتوانن پڕۆژەکان جێبەجێ بکەن و بینا دروستکەن لە ساڵی ڕابردوودا بەڵام لەبەرئەوەی کە پارەکە وشکی کرد و حکوومەت بڕیاریدا بزانێت چۆن دەتوانێت دووبارە ئەو دۆخە چاک بکاتەوە بۆی کە بتوانێت بزانێت چۆن دەتوانێت کارەکان ڕێک بخاتەوە وتمان باشە تۆ پارە نیە پرۆژەکە جێ بکەی بەڵام دەتوانیت تۆ خۆت ڕێک بخەیت دەتوانیت تۆ خۆت دەتوانیت بۆ خۆت کارەکانی خۆ ڕێک بە شێوەیەکی تر ئەنجامیان بدەین بۆ یەکەمین هەنگاوی سەرەتاییمان یاخودەوە پرۆگرامی کە سەرەتا جێبەجێمان کە برێتی بوو دانای نەخشە ڕێگایەک بۆ ئەنجامدانی گۆڕین بۆ هەر هاوڵاتێک بۆ هەر فەرمانگەیەک لە حکوومەتە بۆیە ئێمە ژمارەیەکی جگار زۆر لە هاوڵە تاکەکانمان هەیەن کە لە بینیوان حکوومەت و کەرتی گشتیدا کار دەکەن و داتای زانیاری باشمان کۆکردەوانێ و هەموو ئەو زانیاریانەمان خستە ناو وێبسایتێکەوە هاوڵاتیان دەتوانن ئەو زانیاریانە دەتوانن سوود لێ وەربگرن بۆی کە بزانن چۆن دەتوانن مۆڵەت دەربهێنن و چۆن دەتوانن کۆمپانیاکانیان تۆمار بکەن ئێمە خزمەتگوزاریانە بە شێوەیەکی ئۆنلاینی تاکو ئێستا پێشکەش نەکردووە بەڵام وردە وردە ئامادە دەبین بۆ ئەوەی کە بتوانین ئەو شتانە بە شێوەی ئۆنلاین پێشکەش بکەین و و هەنگاو بنێین بەرەو پانتاییەکی دیجیتاڵی و بەو شێوەیەش دەتوانین تیشک بخەینە سەر ئەو ئاستەنگ و ئاڵۆزی بیرۆکراسیەی کە هەمانە و ئەو ژمارە ناپێویستەی لە کارمەندان کە هەمانە بە تایبەتی بۆ نمونە کە تۆ دەتەوێت مۆڵەتەکەت نوێ بکەیتەوە ئەگەر بێت و تۆ بتوانیت کارەکانی خۆ بەو شێوەیە لە ڕێگەی ئۆنلاین و دیجیتاڵی بڵاو بکەیتەوە کارەکان ئاسانتر دەبێت کە خەڵکی بکەن بە شێوەیەکی باش کارەکان ئاسان بدەین لەبەرئەوە ئەو ڕیفۆرمەی کە هەیە کاری لەسەر دەکەین و هەروەها ئەو ئیدا یەکێک لەو شتانەی کە ئێمە جیا دەکاتەوە لە سەرجەم وڵاتانی تر کە ئەویش بریتیە لەو بارودۆخە ناوازەی کە ئێمە هەمانە کە ئێمە دەمانەوێت بەرەو پێش بچین دەمانەوێت وەبەرهێنان بکەین دەمانەوێت کارەکە ئاسان کە بۆ خەڵکی بکە بێن سەردانی کوردستان بکەن و چیتر پێویست نەکە خەڵکی سێ مانگ چاوەڕێ بکەن بۆ چەند تاوەکو ڤیزایان دەست دەکەوێت ئەو کاتە ئێمە پێویستە ئەو کات چی بکەین ڤیزای ئەلکترۆنی پێشکەش بکەن بۆی کە بە شێوازێکی زووتر لە ماوەیەکی کەمتردا ڤیزەکە دەست بکەوێت.